جەوی شەڕە تۆپەڵە و جەوی ترخێنە و سەر و پێ. خۆتان دیارین چەترەکەتان دیاری نییە. قوربان چۆنی تەندروستیت باشە ئەوە چییە دەنگیە لە گیرفان تا لە کوێ ڕادێ لای بم باشە گوێمان لە دەنگی یەک بێ تەندروستی چۆنە تۆ وازام لە شەوە لێرەی باشە خۆشم بەرپرسم لە شەوە لێرن لە شەو من هەردایم لێرم شەویش لێرم شەو لەکەیا بەفرەکە وڵی تر ماویم تا دەوری یانزە ئەوانە نەبوو ئیتر دوای ئەوە دەستی کردەوە باران و بە بەفرێکی خۆش باری و لە خوای گەورە بەزیا بێ دەرو ڕەحمەتی لێکردوینێتەوە داوا لە هاوڵاتیانیش ئەکەم ڕێگاکان زۆر بە هێمنی ببڕن بۆی تووشی کارەساتی دڵتەزێن نەبین. باشە چەند سانتیم باریوە ئەوەی ئێوە ئاگادار بن؟ لە پانزە بەرەو ژوورە چونکە بە پێنج پەنجەی من بەیانی کەسان پێنج پەنجە بەفر باریوە. باش ڕاستە. ئیستاش هەر ئەبارەیە بەس جەو تۆزە ئەمە ئەمە عادەتەن پروشەیە نا ئەمە ئیتر کاکەی تر دەوری نیوەڕۆ جەو تۆزە گەرمە بێ کە گەرم بوو پروشەکان کەمە بێتەوە بەس دوای نیوەڕۆ جا دەست پێکاتەوە بە کوڵۆی گەورە. خەڵک تا چەند یەت بۆ سیاحەت و بۆ. خەڵک دێت خەڵک دێت بەس جەوی ئێمە ساردە جەوی ئێمە زۆر ساردە بۆ دانیشتنەکان کەمتر دێ بەس بۆ ڕەسم گرتن دێت و بۆ هاتوچۆ دێت بۆ شەڕە تۆپەڵ دێ ئێستا جەوی جەوی شەڕە تۆپەڵە و جەوی ترخێنە و سەر و پێ. دەی لەشت ساغ بێت جا با هاوکارم دیمەنەکان بگوازێتەوە ئەچم یەک چەتی جوانیش بۆ جەناب دەێنم. باشە بەخێر بێ سەر چاو. دیاری ڤارە ڤار بۆ ڤار بەڕێزتان. ڤار کەناڵێکی چییە؟ لە خزمەتان ئیعلامیە؟ ئەی تەبعەن ئێمە ئێمە کەناڵێکی کۆمەڵایەتی هەم سیاسی هەم خێزانی هەم هەموو ئەوانە و دەمانەوێت دیاری ڤاریش بین بە جەنابت هاوکارم با لەگەر دیمەنەکانە و ئێستا ئێستا نانا بۆچی ئێستا ئێمە بە ئیسراحەتی خۆمان دیمەنی ئەم شوێن سەرکردەکان لە خزمەتین فەرموو جەنابتان ئیسراحەتی خۆتان وەرگن و ئێمەش لە ئەوە کە لە دیمەنەکان ئەبینن وەکو باسم کرد دیمەنی بەشێک لەو گەنجانەن کە بۆ بەسەربردنی کاتێکی خۆش هاتوونەتە شاخی ئەزمەڕ. ئەوە چی ئەڵێی ترسای وا چوویتەوە ناو سیارەکە بژیت کاتێکی خۆش قوربان ئەمەش دیاری ڤارە بۆ بەڕێزت چەتێکی وامان ناوی تێ زمانی پێ ساڵی لەگەڵ نا دەستان خۆش بێ دەستان خۆش بێ بۆ دیارەکەتان خۆتان دیارین چەترەکەتان دیاری نییە زۆر سپاستانەکەم بۆ هاتنەکەتان هیوادارم کە ئەمە بە هەموو عالەم گەێن.